عەزا عەزا وەرە دەرەوە زام لە ماڵێ وەرە زۆر عیبە بۆ تۆ شەربی ئەمڕۆ کەم بەقیمە وەرە عەزا عەزا شەش مانگە من هێنی تۆ بی دەستی دەسیم پێکەی بۆ ئازانی مە گاڵتەچی تۆم وەرە دەرەوە وەرە دەرەوە دەرگای ئەشکێنم ئاخ ئاخ حکومەت ئەگە تۆ لە کاتی خۆیان معاشەکەم بیتی من قەرزەکەم ها ئاوا بێنە سەرم و سوار ڕزیلیان کردم لە گەڕەکە هەر حیا و شەرف و ناموسم چوو باوکەڕ لەو تێڵاز لە پێیت جا خۆ بەرم کوێ سەرە تەپم خۆم پیشان بە بەخوا بمبینە حیا و ناموس نەبات من هەر دەرەقەتیشی دایان کاکە ئەوە ئێکسلارجە. سوێن بەخوا مەگەر خوا بزانێ چی بێسەرێنم. بە قورعان وا هاتە ژوورەوە بچم کوێ بچم باوکە ڕۆ. عەزا عەزا ئەوە لە ماڵەوەی وەرە ئەو بۆ نایتە دەرەوە ها عەزا کورە بەس بگرم هەنجن هەنجن دەکەم عەزا عەزا هەری کوشم هەری کوشم بە ڕاوە دەستم بەردە کورە ڕاوە چ دەکوژی هەری کوشم کورە ڕاوە برا ڕاوە چ کورە کاکە دەکوژی گیان ئەمە دەستی دەستی بەم نەکە ئەمە گاڵتە بەم نەکە ئەمە منی کردووە بە فلیم. کورە بابە ڕاوە ڕات چاوەکەم ئەتۆی بکوژە دیچێ قەردی من بداتەوە قەرداری بۆ منە قەرزاری تۆشە؟ کورە ملیۆنێک و حەفسەد و پەنجا. کورە ملیۆنێک و حەفسەد و 50 هەزاری منیشی لەلایە لێم گەڕێ با بیکوژم لە جیاتی ئەو قەرزە. کورە دە ڕاوەستە یەک دەقە ئەتو ملیۆنێک و حەفسەد و 50 هەزار قەرداری وەشی؟ نەوەڵڵا ئەدی چەندە؟ دوو ڕوبعێک هەمە. ئێ عەینەن چش دەکا؟ ئاخ دە چی بکەم خوا بمکوژێ لە حسابە کۆڵەوارم. چ گاڵتە بە بەشەرەکەی ها؟ با یەک دار بەم بەسەر تا بۆی بکەم بە حاسیبە دینار بە دیناری بیرکەوێتەوە. کورە دە ڕاوە ڕا مڕەبع دەلێی کەرکەدەنی و جون دەکەی ئەتۆ ئەوەی بکوژی کێ پارەی مە دەداتەوە. وەڵا بۆ مەعلوماتتان ئەو دارە بەر سەرم کەوێ توشی فوقدان زاکیرە بم دوایی کێ پارەکەتان باتەوە ها باوکم قیروزە وەرە ها ئەوە سەری و مەترەقی تۆ بەڵام پارەکەتان فت دەی دەدەی دەدەی نەکەی دەدەی. نەکەی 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 قوربان دەبم. بۆ نەکەم کاکە دەستم بەردە وازم لێ بێنە کاکە ملیۆن و حەوسەد پەنجای تۆی لەلا نیە ملیۆن و حەوسەد پەنجاش منی لەلایەتی مە کاتە سێ ملیۆن و نیو من سێ ملیۆن و پێسەد داریە دەمێکەم بە قوربانی کاکە ملیۆن و حەوسەد پەنجاکە دەست منەیدەمەوە بێرە باوی کوژم نەکەی ئەی کوژی ئەی کوژی ئەوە چیە کا عەزیز؟ وەڵایی نازانم بە هەردووکیان نیازیان هەبوو بمکوژن. حەدیان چیە؟ ئەمنیش؟ ئەرێ وەڵا تۆش وەحشی دەی. ئەر تۆ واز لەو بێنە کاکە ئێوە چەندتان پارە لایەتی؟ کاکە من ملیۆنێک و حەوسەد پەنجام لە لایەتی. ئەی تۆ چەنێ لایەتی؟ عەینە ملیۆنێک و حەفسەد و 50 هەزار. ئەکاتە چەند؟ ملیۆنێک و سێ ملیۆن و پێسەد هەزار. ئا عەزیز سێ ملیۆن و پێنسەیان لاتە؟ نەوەڵا ئەوەنە نییە. ئەی چەنەکە؟ سێ ملیۆن و نیوە. ئێ دە عەینەن چش دەکا؟ ئەمن نەموو لە حساباتە کۆڵەوارم وەحشی. کاکە گیان بەقوربان من شتێ پارەم داناوە لەگەڵ خێزانما بچین بۆ ماڵی خوا عەمرەی پێ بکەین گوێتان لێ بوو؟ خوا قبوڵی کە. لەبەرئەوە ئەو سێ ملیۆنەتان ئەیەمێ چکە خوێنی مرۆڤێکم لا مەتڵەبە تا ئەو ئیشە جێبەجێی بکەم. کاکە ماڵت ئاوا بێ بەڵام پێنسەتی نوقستانە 250 من و 250 ئەو. وەڵاهی براکەم من هەر ئەوەنگە شکە بم. ئەتو تۆ واز لەوە بێنن ئا منیش ئا ئەم ئا پارچە ئاڵتونەم هەیە ئەم پارچە ئاڵتونە و با هەر کێشەکەتان حل بێ. ئەو عەیارە چەندە؟ ئەرێ سوانم دە ڕاوەستە کاکە دەزانی دەزانی ئەمەی شەرمەزار کرد ئەو ژنە وەڵڵای باللە تەلای ئەم بوو بە قەترە ئاوەک یەعنی ژنەک مەوقفی لەمە پیاوانەتر بی نا خوشکی خۆم نا ئەمن لەوەندە حەقەی خۆم خۆش دەبم ئەو ئاڵتونەکەت. ئەوە پیاوە؟ تۆ ئەڵێی چی کاکە؟ وەڵایی مادام ئەوەنە پیاوێ پیاوانێت و ژنەکەشت ئەوەنە مەردانەیە ئەوە منیش لەو حەقەی خۆم خۆش بووم. ئەی ڕەحمەت لە دایک و باوکتان هەموو گەڕەک وتیان کاک ڕێبوار پیاوێکی پیاوانەیە کاک ڕێبوار بگرە و بەری مەیە بەس تخوا جەماعەت شتێک لە دڵما ماوە با پێتان بڵێم من خزم و کەس و کار و هاوڕێی زۆر دەوڵەمەنم هەیە بەڵام لەم کێشەیە کەسیان فریام نەکەوتن ڕاستە وتویانە دراوسێیەکی باش هەزار خزم و هاوڕێی خراپ ئەهێنێت.